لەگەڵ نزیکبوونەوە لە پشووەکانی سەری ساڵ، ناوچەکانی ئیدارەی سەربەخۆی سۆرانیش، ناوچە شاخاوییەکان، شوێنە گەشتیارییەکانیش بەفر دایپۆشیون، لە دوێنێ شەوەوە شەپۆڵێکی بەفربارین ئیدارەی سۆرانی گرتۆتەوە و تاوەکو بەرەبەیان بەردەوامی هەبوو و بەپێی پێشبینییەکانی کەشناسیش لە دوای 28 ی مانگەوە بۆ یەکی مانگ لە ناوچە شاخاوییەکان بەفر ئەبارێت. ئەمە وایکردووە کە پێشبینی ئەکرێت بۆ ئەمساڵ گەشتیارێکی زیاتر بۆ سەری ساڵ ڕوو لە ناوچە گەشتیارییەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بکا. من قسەم لەگەڵ فەیسەڵ سادق، بەڕێوەبەری گەشتوگوزاری سۆران کرد، ئەو باسی لەوە کرد کە تەواوی ئامادەکارییەکانیان کردووە بۆ پێشوازیکردن لە گەشتیاران و بۆ پشووەکانی سەری ساڵ. بەپێی قسەی ئەو بێت، لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران نزیکەی 4000 شوێن هەیە کە 4000 واتە بۆ شەوی سەری ساڵ 4000 شوێن هەیە کە گەشتیار ئەتوانێت لێی بمێنێتەوە و بەپێی پێشبینیەکانی ئەوان بێت پێشبینی ئەکەن ئەمساڵ بەهۆی ئەوەی کە لەم چەند ڕۆژەدا بەفر باریوە گەشتیارێکی زیاتر بەراورد بە ساڵی ڕابردوو ڕوو لە ناوچە گەشتیارەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بکات بەو پێی کە ساڵی ڕابردوو لە هەفتەیەکی پشووی سەری ساڵدا زیاتر لە 100 هەزار گەشتیار ڕوویان لە شوێنە گەشتیاریەکانی ئیدارەی سەربەخۆی سۆران کردبوو و لێرە مابوونەوە جا ئەمەی کە هەیە لێرە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بەهۆی سەرنجڕاکێشی دیمەنەکەی و بوونی بەفر، جگە لە گەشتیاری ناوخۆ، گەشتیار لە ناوچەکانی تریشەوە لە خواروو عێراقیشەوە سەردانی ئێرە ئەکات. پێشبینی ئەکرێت گەشتوگوزار تەواوی ئامادەکاری خۆیان کردووە کە هەر لە ئێستاوە کە پێنج ڕۆژێکی ماوە بۆ بۆ سەری ساڵ بەڵام لە ئێستاوە ئامادەکاری تەواو کراوە بەپێی هەم ئەوەی کە ئێمە قسەمان لەگەڵ شوێنە گەشتیاریەکان کردووە هەم گەشتوگوزاریش نزیکەی لە چوار بۆ پێنج ڕۆژ پێش ئێستاوە تەواوی ئەو شوێنانەی کە تایبەتن بە مانەوەی شەو تەواوی شوێنەکان گیراون واتە هیچ شوێنێکی بەتاڵ نەماوە بۆی گەشتیار بیگرێت بۆی شەو لێرە بمێنێتەوە هەر لە چیای کۆڕەک ئەو شوێن ئێستامە لین چیای کۆڕەکە کە بەفرێکی باش لێباریوە و شوێنی مانەوەی شەوانیشی لێ تەواوی شوێنەکانی گیراون چیای کۆڕەک شنگلبانە لە ڕواندز لە دەڤەری باڵەکایەتی سەکران پرژێ حاجیۆمەران تەواوی شوێنەکان ئەو شوێنانەی کە هەم پڕۆژە گەشتیاریەکان هەم ئەو خانوو و ڤێلانەی کە هاوڵاتیان بۆ خۆیان دروستیان کردووە و بەکرێ دەنەوە تەواوی شوێنەکان بەکرێ گیراون شوێن نەماوە پێشبینی ئەکرێت لەگەڵ نزیک بوونەوەی پشوەکانی سەری ساڵیش گەشتیارێکی زیاتریش ڕوو لەم ناوچانە بکات.